خۆی لە هەموو وڵاتانەی کە خاوەنی نەوت و غازی سروشتین وڵاتانێکی پێشکەوتون و وڵاتانێکی پیشەسازین و خۆش خۆشگوزرانی ڕووی کردوێتە میلەت و کۆمەڵگاکانیان و ئێمەش ئەگەر بە پلان و بە زانست و بە سیاسەتێکی ژیرانە و حەکیمانە ئیدارەی ئەم مەلەفە گرنگ و کاریگەرەمان بکردایە بە دڵنیایە و هەرمی کوردستان زۆر زۆر لە ئێستا و لەم دۆخی ئێستامان پێشکەوتوترە بوو ئاودانترە بوو گەشەکردوترە بوو و میلەتەکەشمان خۆش و خۆشگوزران بوو و ئاستی ژیانی زۆر ئەگۆڕا و دەمانتوانی زۆریش پەیوەندی ئابووری و سیاسەکانیشمان لەگەڵ وڵاتانی ناوچەکە و دنیا شاگەشە پێ بدەین بەڵام بەداخەوانێ بە سوء ئیستیفادەکردن و بە خراپبەکارهێنان و بە سیاسەتێکی ناشەفافانە و تاریکانە لە بواری نەوتا ئەوەندەی تر نەوت بۆتە مایی نیقمەت نەبووتە مایی نیعمەت ئەوەی کە مستەفید و قوسود و قازانجی زۆری لێبینیەوە تەنها دەستەیەک و نخبەیەکی سیاسی و بەدەسەڵات بوون لە هەرێمی کوردستاندا بۆیە ئێمە ئەم هەنگاوانە و باسکردنی نەوت و ڕۆڵ و کاریگەری نەوت لە ئێستا و ئایندەی هەرێمی کوردستان